شێرکۆ بێکەس شاعیرێکی نەتەوەیی، نیشتیمانی، ئازادیخواز و دیموکراتخواز بوو. لە ماوەی دەیان ساڵ لە بەرهەمی تێکۆشانی بەرهەمی ئەدەبی و هونەریە خەباتێکی گەورەی بۆ گەلەکەی خۆی کرد. شێرکۆ بێکەس لەو ڕەمزە گەورانەیە کە زیاتر لە 50 ساڵ بێ ناوبەر شیعری بۆ ئازادی گوت، بۆ ئازادی ژن، بۆ ئازادی گەلەکەی، بۆ ئازادی مرۆڤایەتی شیعری گوت. خزمەتێکی زۆری مرۆڤایەتی کرد. لە شیعرەکانیدا هەمیشە بەرنگاری زوڵم و ستەم و ناحەقی و ناعەدالەتی دەبۆوە. بۆ شێرکۆ بێکەس هەموو کوردستان کوردستان بوو. لای ئەو شتێک نەبوو ناوی پارچە پارچە بوونی کوردستان. بە ڕوحێکی بەرخودانەوە، بە ڕوحێکی بەرگریخوازییەوە شیعری بۆ وڵاتەکەی، بۆ ئازادی، بۆ ئینسان دەگوت. بەڕاستی بە مانای وشە شێرکۆ بێکەس شاعیری ئینسان، شاعیری ژن، شاعیری سروشت، شاعیری ئازادی بوو. شاعیرێکی عاشق بوو، عاشق بوو بە ئازادی، عاشق بوو بە خۆشگوزەرانی و یەکێتی نەتەوەیی گەلەکەی. هەڵبەتە ساڵانێکی زۆر لە زەحمەتی و زۆری بینی لە ژیانی خۆیدا، هەم لە ژیانی پێشمەرگایەتی، هەم لە ژیانی کولەمەرگی و ئاوارەیی و دەربەدەری و ڕاوەدوونان. بەڵام شاعیری شێرکۆ بێکەس هیچ کاتێک کۆڵی نەدا، خزمەتێکی گەورەی گەلەکەی کرد. بۆ گەلەکەی و بۆ وڵاتەکەی تێکۆشانی کرد.